سلای خواتان لبه هورانی خوشویست لن بابتی امزارمان دام باز لشوازی پیدانی هنگوین دکین با هنگ کلمان باوی ببید با وانیک با ابرانی که تازه چونه ناو خوناغی هنگوانی بابتی پیشتر من باز کردم با لشوازی پیدانی پوکا کدیارا چه شوازی پیدانی پوکا یا خود شوازی پیدانی هنگوین شتیه کی کنکریتی نیه که گوران کاری بسردانه یا خود آیتی که قرآنی کنه گواره باز او شوازی که اما پی ادین با تیبین یعنی که سالانا هنگوین هم پی ادین یا خود بوکا هم پی ادین لای اما ازمون کراو استفاده هبوا به با او برانی که تازه هنگوانن اما هی او شوازی یا خود او رسکی که اما پی آروین ببید بوانی کو با زانیاری با او برانی که پیویسی هم پی بطابتی با او هاریانی که تازه هتون نو هنگوانی دیارا هنگوینیش خوی همو هنگه که هنگوینی پیوستی دا بلان که هنگه که برو لسکه گره عروت ایه کنبالکه خوی برس که تو هستی هنگوینی تیدا ای که بگره لو حالاته دا هنگه که پیوستی با پاپشتی هنگوینه واتا پاپشتی خوراکه زا خوراکه که دست کرد به واتا بونمونه تو که هنگوینی دنیا بتابتی هنگوینی سروشتید نیا تو این هنگوینی کیمی هنگوینی شکری پیبدی اگه هنگوینی شکریش نبو هیچیان نبو تو این شکرهای پیبدی یا خود حویری شکری پیبدی هر دوکیان عبیتی بلان باشترین یان اوه که هنگوینی سروشتی خودی پیبدی که هی مالقی خودا هم شانکش ای خودا چونگه زیادر لی دل نیای و هر وها بو هنگیش چون علی بو سارا بنزینی معصب نصب فرقی دکل بنزین نورمال بو هنگیش به همان شیوه اگر هنگوینه که خود به سروشتی بیه او باشتره لهنگوینی هنگوینی شکر اما دیار هنگوین من هی هنگوینی که زور من حال گرفته با پاپشتی هنگ کن به طبیعتی هنگوینی بیتوان نای فروشیم به ایزورک سالان پیش من فروش چون که با اکمی وی که نوچه که کشتوکالی هنگوینه که زو امویی هنگ لبرادر انگلیان ها بویستکان نای فروشیم وکو پال پشتیه که هنگکا ایهالین او ایاندینه لجاتی شکراو خورایکی دست کرد لگه من بین استاد دست پیدا کنیم به شوازی پیدانی هنگوین با او هنگانی که لیستادا پیویسیان پیه سرطا هنگی که لحواس حال بجیرین که چون چونی هنگوینی پیبدین دیاره همو هنگی شوازی خوی هی لراسی دا بازی ما باز لشوازی گشتی که دیکن و چون آده هنگ کتابه همو شانه ایکی پرک و همو لاشانه ایکی لپره ایکا و تهر یکی خوینوی خوی هی همو هنگ ایکیش به هماش چیوا و همو شانه ایکیش خوینوی تابت خوی هی سرنزه او شانه ایکی لبشی سپر دا بو که غزنی هنگوینو حلال بو هستا ام دیوشی کرو تا هنگ گرا ام دیوشی هر کرو تا گرا واتا که گشت ایر هنگ پیمان علی که هنگوین من نمارو باتا ماشی امش کن زین چیه واتا که شانه سپر بکر هنیا هنگ لدکی گرا دا هرمو غزنی هنگوینی نمارو کمک سریشانه که نبه اگر دیار بید نیمه تا ام هنگه پیوستی به هنگوینه سرشوازی هنگوینه کشتان پی علم بلی رو شوه لی بروانین زنگی رو چی کدو چونگو هنگ هیا بلای راز دارو هنگه بلای چپ دارو پیوستی لهر و لاو تماشای بکنی زنگ ایش بکامل لای دا اکا یا خوب زیادر بکامل لای دا کدو ام بشه هنگوینه که زور بکر هنوه لای ام لای اما شی همو کدوه با حلالو گره کمی کشیلش پیسی هنوه بید یا خود هر شیلی پیشتره چون علی نوجه نیکره تو سری حال پسری با اما شی به همه شیوه کرو تا گره که تا او هنگه سکاتی اوینه تو شکرهی پیبدی سر رزوکی اصلا اما برسکه شکره دانه رو هنکز رسکه کتابی تی خوی هیا با پرودکدی هنگکانی
كاتا اواني كا بربازي اما دا ياخو ربازي پیدانی هنگوین دادرون ام هنگلی استاده پیوستی بوی هنگوینی پی بدریو چونگه سی شانه گرایه بزیاده و ام شانه شیشتی کدو تا گرا سرشوازی پیدانی هنگوینی کتن با بازه کم یک شانه هنگوین ادنی نوراستی او بوچی یسا دوانه هندکتن بلن کمالای کما که کمال هم گدره زور به هر زوری او پرستارن هچی کار کرده است نامین که اوله جوری دو جو خوشه شانه بوسی ادین ناورا سی شانه من هنگوین بوینه و هم شانه که بشی هر زوری هنگوینه و اتوانی ملیکش کمه گرایت یادکا ایدین ناورا سی بوسی سیارکا ویا نبروی ام دو شانانی دورو بری ام دو شانه دورو بری گرایه و گرای لی داتو بتو درش باید امشانه من دانا خوراکه با دوسکه بخیو کنی امبرشو و با دوسکه بخیو کنی امبرشی که لجر خوشی پوکه یعنی بدین کمی که پوکه تی دا انشانه کت بتالا لیشو امریکا گرایه دا به همان شی و به هنگوینه که املا اولای بخیو دکا شانه دوم چون دانی شانه دوم اتما پیویستی بسی شانه هنگوین هبو بروی میشه که خریک خوی سفر دکاته با شانه دومیش هر لی رو دادین بشه که بوشایی هیا اواش بخاطر اوی اما پیدین هنگکان من حلالان زور کشن و یکی مور من دا بوی حلالان لده سی سپوا لبدن کده سی راستی هنگکه دکه شانه سیم هنگوینی زیادره شانه سیم هنگوینی زیادره بوچی ایدین ارکانا اما شوکو اوی که هنگه که زیادر چون دلائی بلای املا دارای کشین و اوی گرای دواتا اما بل حاصل سی شانه هنگوین من پیدا بو اوی پا پشتی هنگه که بکین بو خوراک اما دست پیه که ساله دین کاتک داده که برمان بو نیمچه کوستان ابه هنگوینی شده ورگرینی و سفری کنی و لهنگوینی بیتوین بو اوی هنگوینی کوستانی لیبرم بینی خود نیمچه کوستان حالا استا باز بو پال پشتی هنگی که تاکو ایبینی تابق تاکو شیل پیاده بلا کوستان و نیمچه کوستان بدابیتی با شوازا شوازی پیدانی هنگوین من بو هنگی که ضعیف باز کرد و باز در شوازی هنگی که با قواتش دکن با باز در هنگی که به حسر بکن که لطنشت اوا بزنین این هنگوینی با که پیویستا لکه دوی هنگوین من لدکه لشانکانی سرپر یا خود لناوراست سرطا شانه پرستکان لده بین منگا هنگی دورگی خمالی و کرنیکا با زمحیت باشن راستی با هنگوین شر باشن شباز بخواهی گورا خوی نواب بکنی با هنگکو و گشتی و سرطا با شانکان سرنزه گرای گشتو تا لطکه لیرکانه حلالا به همان شیوه او هنگوینی که پیشتر وقت او شانه که پیشتر هنگوین بو افسا گرای گشتوته وقت ملیکه و حلالاشی گشتوته که وقت او شانه خیلی که ابتا شانه گراو غزنی حلالا هنگوین نمیندی زنگ لیره چه باس هم شانه خوینوی خویه و باس بکت فرمو اوه گراه او گرایی تدری پیوستی باید ملکه گرایی دکاتو پیوستی بسیار با خوراک خوراک لکه دا به هبید قبل ناو هنگ کدا هبید که برانبری هنگوین نبودی بپکن
پێویستە هەنگوینی بۆ دابین بکەین. فەرم ئەوەش هەر گەرا گەرا پێویستی بە هەنگوینە. جگاکەشیان ناڕاتە. زانین لەو بەرەوە چ باس هەنگوین ماکو وەکو حەرەبەکاڵ لەم لا لە دەرێش یەک حەفتە باران بەباری هەنگ شیلەی دەستناکەوی گوڵەکان ئەشۆرێنەوە. ئەگە هەڵاڵەشی لە فرسەتێکا دەستکەوی شیلەی دەستناکەوی. بۆیە پێویستە هەمیشە خۆراکی شیلەمان هەبێ، واتە هەنگوینمان هەبێت. ئەگەر بە شێوەی سروشتی هەنگ بەخێوکەین شەکرایی پێ نەدەین. ئاین لێرە چی کردووە هەنگەکە؟ هەنگ هەیە بە ئاراستەی چەپ زیاتە دەڕوا، هەنگ هەیە بە ئاراستەی لای ڕاست. لای ڕاستی هەنگ لای ئێمەوە کە تەماشای کەین چەپە. ئاین لێرەوە چی کردووە؟ هەنگەکان دووبارە کێشان هەیە کە پێشترێکەکەی دووشانشمە پێداون. سا هەمووی کردووە بە هەڵاڵە، شانەکەی سەپەرشی کردووە بە هەڵاڵە و هەنگوینەکەشی بەشێکی زۆری خواردوە کە پێشتر هەمووی هەنگوین بوو. ئەو هەنگانی کە کارنیکانە یان پەسەندن لە ئێمە، ئەمە خۆی کارنیکە باز بوو بە دووڕەك. ئێمە شانەیان پێدەین، شانەی نێرە، ئەمە شانەی نێرە و مان پێداوە بەوەی نێرەیەکی باشمان هەبێت. دامانگیر و دەشتانەمان پێداوە. ئەمەش بوو بە گەرە. کاتە ئەو هەنگە لە هەرو لاوە هەنگوینەکەی بەرەو سفر بوونەوە دەڕوات. فەرمو لێرەشەوە چەند ڤیدیۆکە درێژ دەبێتەوە. فەرمو ئەم هەنگە ئێستا کێشەی غەزنی هەنگوینی هەیە کە پێویستە بەس هەنگوینی پێ بدرێت. تاکو دەستە تابەق نابێ هیچ بوکەیەکی پێ بدرێت. 1 2 3 4 5 6 7 8 دانەیە. ئێمە تەنها ئەتوانین دوو شانەی بۆ زیاد کەین، ئەویش هەنگوین. ئێستا بۆی زیاد دەکەین. ئێستا ئەم دوو شانە هەنگوینی پێ دەین. ئەسەن هەقوا بۆ سێ شانەی پێ بدرێت. لانێ زۆر کەس بڵێ ئەم شانە جوانانە بۆ نافرۆشن، خۆگە بە شەکری بفرۆشین دازاری دەکا. بەس ئێمەش پێویستە ئاگاداری هەنگەکەی بین بە پاڵپشتی کەین. شێوازی پێدانەکەت چۆنە؟ ئێستا خۆی سیستەمی هەنگ لە ڕخستنی شانەکانی ئەمە هەنگوینە ئەمە گەرە، ئەمە هەنگوینە ئەمە گەرە، ئەمە هەنگوینە ئەمە گەرە، ئەمە هەنگوینە ئەمە گەرە. ئەڵێن بۆ شێوازە یەک دەکاتە هەنگوین، یەک دەکاتە گەرە، یەک دەکاتە هەنگوین، یەک دەکاتە گەرە، یەک دەکاتە هەنگوین، یەک دەکاتە گەرە، یەک دەکاتە هەنگوین، یەک دەکاتە گەرە. ئا بۆ شێوازەی تا دەڕوات. بەڵام کە گەشتە لووتکە لە گەرادانان دەستە بەرەو لووتکە دەڕوات، هەموو دەکاتە گەرە بەتابەتی کە لە دەرەوە خۆراک زۆر بوو. بەڵام ئێمە بۆی پاڵپشتی کەین و تموحی زیاترمان هەیە هەنگەکەمان کۆمەڵەی زیاتر بەرز بێتەوە و ئاگامان لێبێت لە برسیاتی، پێویستە پاڵپشتی خۆراکی هەنگوینی بۆ بکەین. ئێمە دەستکاری سیستەمەکەشی دەکەین لە هەندێک ئێستا. ئێمە ناکرێت ڕیزبەندی بۆ بکەین. چ دەکەین؟ دێین ئەو شانانەی کە زۆر درون لە هەنگوینەکان ئێستا. ئەمە هەنگوینە، ئەمەش هەنگوین، ئەوەی تر هەموو بوو بە گەرە. کاتە ئێمە هەوڵ ئەدەین دوو شانەی پێ ئەدەین جێی دوو شانەش ماوە، خۆی پێویست بوو سێ شانەی پێ بدەین. بەڵام ئێستا تەنها جێی دوو شانەی ماوە. ئەگەر سێ شانە بە زۆر جوان ڕێک دەکەوت، ڕێک دەخرا شانەکان. بۆی منە ئەمە هەنگوین دەبوو، ئەمە گەرا دەبوو. ئێرماندەکە دەهەنگوین، ئەوە گەرا دەبوو. ئێرماندەکە دۆ هەنگوین، ئەمە گەرا دەبوو. ئێرماندەکە دۆ هەنگوین، ئەوەی سەپەرەر نزیێک دەبوو. بەڵام ئێمە ئێستا دوو شانەمان هەیە، بۆی حەلەکەی دۆزینەوە. تەنها جێی دوو شانەمان ماوە. بەسم دەنان هەنگوینمان زۆر لەخواب زیاد بێ. دێین ئەم شانانە جووت دەکەین، هاوکاری هەنگەکە دەکەین بۆ ئەوەی لە نزیکترین شوێنی خۆی هەنگوین وەربگریت و گەراکانی پێ بخەکاوکو. باسم کە دەستا هەمووی هەنگوینە، هەموو گەرا ناتوانی هەنگوین دروستکە. کاتی هەنگوین دروستکردن دیە ئەوەی کە دروست شکردووا دەبێ بیخواتەوە. دێین شانەیەک لێرە دائانین. بۆچی شانەکە لێرە دادین؟ مەجلیسیان پرسیارە کە ڕۆژی ڕوونیشمان کردەوە بۆ ئەوەی هەنگەکە ئەم دوو شانە گەرای پێ بخەوکات و لەولاش ئەم دوو شانە گەرای پێ بخەوکات. دێین شانەی تریش دادنین. تەنها جێی دوو شانەمان نابوو.
امش علی ردانی چگه سیستم که با شواز رک دکوید سیشانی هم نگرید و ناش توانی هر بلین سپر اکین بینگوین سپر کن خری که اوش دبن بگره هم شانه ایج لیر دانین شانه اینگوینی که جوانیشا هنگوینی بیتوه نه اما هنگوینی بیتوه نسا نفروشین سالان دا من فروشت بنوی نرخی بیتوه کوستان و تویش بوی اوی که گوبر رو کنجی امی هندگ لمشتری هنگلیان اکرد و ایسا تنها بکو پال پشتی خوراکی بو هنکا مکاردین دوباره اکنیوستا ام دوشان هنگوینی من پیدا بخاطر وی لیره و لنزیکترین شوین او پرستارانا ام گرانا بخیو کن بو هنگوینی ولی توانی لم لاشو بخیو کت بوی او هنگوینی چونگه هر گرابه داره دوباره لیداتا و امریکا و لیره شوا ام خوراک زون زیگه بی لم دوشانش و لم دوشانش لیروش خوراک منه ولی سپرش خوراک منه بایا نا توانی همجار خوراک دینی سپرکان چونگه که ام دوشانه من دابا املاو املاو او ناوانده زور دورده که تو یعنی پرسارکن اوانی که دوشکه به خیوده کن زور معدوده بون بکشانه وی هنگین تاکو بیدن به دوشکن یو دارم سوریک من گان به و سلام علیکم و رحمت الله براتان سعید ملا